لە ناحیەی ڕزگاری سەرباز شارۆچکەی کەلار منداڵێکی تەمەن 16 ساڵان بە ناوی محەممەد شەعبان لە نێو یاریگادا هاوشێوەی یاریزان لیۆنێل مێسی یاری دەکات و بووەتە جێگای سەرنجی زۆرینەی یاریزانان و وەرزشکارانی سنوورەکە. من زۆر کاسە یاری لیۆنێل مێسی کردووە و هیوایەتم لە یاری مێسی بووە. من هیوادارم لە ناحیەی ڕزگاریەوە فێری یاری مێسی بوو. دەخوازم لە حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان لە داهاتوودا بمە یاریزانێکی باش بتوانن پەرەم پێ بدەن. محەممەد یاریزانێکی گەورە لە یاریکردنە شێوازێکی زۆر جوانی ئەتوانێت لە گەورە بێت کە یارییەکی زۆر جوان بکات، چونکە ئەو هەر لە ئێستاوە زۆر یارییەکی جوانەکە هەموو کەسی سەیریکە سەرنجڕاکێش. شەعبان مەجید باوکی محەممەد ئاماژە بەوە دەکات ئەسەر ڕای خراپی باری گوزەرانی بایەخی زیاتر بە محەممەد دەدات و هاوکاتیش مامۆستاکەشی ڕای دەگەیەنێت. محەممەد لە هەموو ڕووەکەوە لە یاریزانی ئەرجەنتینی لیۆنێل میسی دەچێت. وەڵی من هەر لە بەردەوام هاوکاری بووم بەڕازی لە ناحیەی مادیش و نەمەتوانی بەس هەر ئەو تاقە پێنج کوڕترم هەیە چوارترم هەیە بەڕاستی ئەو وتەینە یعنی چی هەیە بۆی سەرتاکە. ئەو کوڕە ڕۆڵی گرنگی تایبەتی خۆی هەیە لە ساحەیە. من وەکو مامۆسایەکی ئەو کوڕە مامۆسای وەرشم کە بەشداری بە کوڕەکەم لە خولە وەرشەکانە بەڕاستی ئەگەر ڕۆژێک لە ڕۆژان نەبێت لە ساحەیە بە هۆکاری پیەکان بێ یان لە ماڵەوە یان ئیشە کارێک بێنێ بۆ قوتابخانە جێگای لە یاریگایە بۆ من چۆڵە. بە هیچ یاریزانێکتر من ناتوانم جێگای ئەو کوڕە پڕکەمەوە. لیۆنێل میسی ئەو یاریزانە ئەرجەنتینیە کە جیهانی بەخۆیەوە سەرسام کردووە. منداڵێکیش لە گەرمیانەوە دەیەوێت ببێتە میسی و داوارە لایەنە پەیوەندیدارەکان دەکات بایەخی پێ بدەن. نیزام شبیب، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.